تا دێت چین و توێژەکانی کۆمەڵگا بەهۆی خراپی دۆخی دارایی و وەستانی کار و کاسبی و نەدانی مووچە، ژیان و گوزەرانیان خراپتر دەبێت. یەکێک لەو چینانەش کرێنشینانن، کە پێنەدانی مووچە ژیانی ئەوانیشی هێندەی تر سەخت کردووە و سەرەڕای ئەوەی کە لەسەر بژێوی ڕۆژانەیان قەرزدار دەبنەوە، زۆریان نەیانتوانیوە کرێی ئاو و کارەبا و خانووەکانیان بدەن. کە ئیشش نیە ڕاستە کە دەگەڕێن ها بۆ هەر شوێنێک دەچن نارمەگەی لە بری ناسیاوی خۆ وەری گرن ئەگەنا وەریان ناگرن لە ئیش و کاسبی یانی بارودۆخ زۆر ناخۆش بووە کرێ خانیمان پێ نادرێ کە پارەی مۆلێدە دوسێ مانگمان دەکەوێتە سەر یانی وازەکە زۆر ناخۆشە پیاوەکەشم کرێکارە. وازی باری دارایم ناخۆشە بەخۆشم نەخۆشم ئێستا دکتۆر داوای عەمەلیاتی کردیە عەمەلیاتەکەشم گرانە بە 45 وەڕەقەیە توانای ئەوەم نیە یانی هێشتا عەمەلیاتی بکەم. لە هەرێمێکی وەکو کوردستان کە خاوەنی داهاتێکی بێشومارە لە داهاتی سەرزەوی و ژێرزەوی، دەبوایە کرێنشینی نەبوایە، نەوەک بەهۆی نەدانی مووچە گرفتیان بۆ دروست ببێت و کرێی سەری مانگیان پێنەدرێت. بێگومان هەموومان ئەزانین ئەو وەزعی بێ مووچەییە و بە سێ مانگ مووچەیەک دابەشکردن کاریگەری لەسەر تێکڕای کۆمەڵگا دروست کردووە، بە تایبەتیش لەسەر کرێنشینان کە زۆربەی هەرە زۆری کرێنشینان دەبوایە ئێستا لە مووچەی مانگی حەوت کرێی مانگی حەوتیان دابایە، لەوانەیە دوو مانگ سێ مانگ قەردار ببنەوە. بە دەردی کورد وتەنی هەر ئەم مووچەیە کە دەیهێت بەڕاستێکە هەر مووچەیەکە بە شینی خوراوە، هەر بەسی ئەو دوو سێ کرێی ئەکات کە کرێنشینەکان قەردارن بەڕاستی. یەکێک لەو چینانەش کەوا با بڵێن کاریگەریەکەی دووقاتە بریتیە لە چینی کرێنشینان و ئەوانەی کەوا کرێچین، کە ئەوان هەم وێڕای ئەوانەی هەموو ئەو بارگرانیانەی کە هەیە کە ئێستا لە ژیاندا هەیە، ئەوان مەسەلەی کرێچیەتەکەش کە ناچارە بۆ سەری مانگ کرێ خانووەکەی بدا، بێگومان ئەوە لەو ڕۆژەوە کاریگەری با بڵێن دووقاتە بۆ خەڵکی کرێچی و کرێنشین. خراپی بارودۆخی ژیان و نەبوونی هەلی کار و کەمی داهات وایکردووە هاوڵاتیانێکی زۆر لە خانووی کرێدابن و لە دۆخێکی خراپدا ژیان بگوزەرێنن. بەپێی ئامارە نافەرمییەکانیش لە سۆران نزیکەی 5000 کرێنشین هەیە، هەموو ئەمانەش دەگەڕێتەوە بۆ خراپ ئیدارەدانی وڵات و بوونی چینایەتییەکی زۆر کە بەرپرسان لەسەر حسابی هەژاران بوونەتە خاوەنی ملیاران دۆلار و پڕۆژەی زەبەلاح و شاری خەونەکان. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.